لێستادا هاوڵاتیانی سنووری ئیداریی گەرمیان چاوی ئومێدیان بڕیوەتە لە یەک نزیکبوونەوەی پارتە دەسەڵاتدارەکانی کوردستان بۆ ئەوەی لەسەر بودجەی ساڵی 2017 کە پەرلەمانی عێراق بڕیاری لەسەرداوە ڕێک بکەون و هاوکات قوتی خەڵکی کوردستان چیتر نەبردرێت. بەڕێی من ئەگەر دەنگ هەبێیان نەبێ یعنی هەمووشە هەروەک خۆیەتی، یعنی هیچ نە لە بەغا نە لە کوردستانە کەس لە بەرژەوەندی خەڵکان نییە لە ڕاستیە، چکە هەمووی بەس بۆ گیرفانی خۆی هەوڵەدا هەموو لایەنەکان بە تاکید خەڵکە بێتە قوربانی. لەبەرەوە ئەمە هەمووی بڵێن خەڵکی نیەکە باجەکەیەدا. ئەگەر بوجە نەبێ ژیانی ژنابێ، ئەگەر پارە نەبێ ژیان نابێ. ئێستا ژیان زۆر قورسە، زۆر ناڕەحەتە. چاودێرێکی سیاسی ئاماژە بۆ دەکا کە ئەو لێکترازانەی لە نێوەندی ماڵی کووردا دروست بووە لە بەغدا ڕنگدانەوەی ئەو لێکترازانەیە کە پێشووتر لە هەرێمی کوردستاندا دروست ببوو. کادرێکی حزبی شیوعی کوردستانیش نایشارێتەوە کە ئەوان پێشووتر هۆشداریان داوە کە ناکۆکیە سیاسیەکانی نێوان لایەنە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان ئەگەری ئەو هەیە کە بگوازرێتەوە بۆ بەغدا. ئەوەی کە ڕوودەدا لە بەغدا ئەوە ڕنگدانەوە ئەوەیە کە لە هەرێمدا ڕوودەدا. بێگومان زەرەرێکی زۆری دەبێت، قازانجێکی زۆر کەم دەبێت، چونکە یعنی باشکراش ئەم یەک نەبوونە یەک ڕیزی نەبوونی گەلی کورد و لایەنە سیاسیەکانی ڕێگەشی خۆش کردووە بۆ ئەوەی کە هەندێک لایەنیش دەست پاتە نێو لایەنەکان و یعنی لایەنە کوردەکان. باشکرا دەستی هەندێک لایەنی دەرەکیان هەرێمایەتیش بەو دۆخۆوە دیارە. حزبی شیوعی پێشتر وتی ئەگە هەڵوێستی سیاسی لە هەرێمی کوردستان یەک نەخەین ئەگوازرێتەوە بۆ بەغا، بەڵام بەداخەوە گوازرایەوە بۆ بەغا بە قسەی حزبی شیوعیان نەگر، بە قسەی هەندێک لە پیاوانی معقولی وڵاتی خۆشمان کە کوردستانە نەیان کرد. بەداخەوەن ئێستاش دەڵێن ئەو سیاسەتە سیاسەتێکی خراپە، زەرەر لە ملەتی کوردەدا لە بوجە و لە هەموو شتەکانیا. پێشووتر بەرپرسانی کورد باسیان لەوە دەکرد کە جێگای شانازیە کورد لە بەغدا یەکدەنگە ئەگەرچی ناکۆکی لە نێو هەرێمی کوردستاندا هەیە، بەڵام پەسەندکردنی بودجەی 2017 پەرلەمان عێراق ئەو ڕاستەی درخست کە چیتر کورد لە بەغداش یەکدەنگ نییە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.